ساڵێك بەسەردایگیرکردنی شنگال لەلایەن چەکدارانی دەوڵەتی ئیسلامیەوە ناسراو بە داعش تێپەڕی. بەڵام شنگالیەکان بەدایان ساڵ دەردوومەینەتیەکانیان لەبیر ناچێتەوە. کە سوکاری ئێزیدی ڕفێنراوەکان لە کەمپی ئاوارەکانی ناحیەی عەربەت سەرەڕای پلەی گەرمی بەرز و نەبوونی ئاوی خواردنەوەی خاوێن و خزمەتگوزاری پێویست، بەڵام لە ئێستادا لە خەمی گەڕانەوە دانین بەتەنها بۆ ماڵ و حاڵی خۆیان لە شنگال. بەڵکو خەمی گەورە و لە پێشینەی ئەوان شادبوونەوەیە بە کە سوکارە بێسەر و شوێن کراوەکانیان لە ژێر دەستی چەکدارانی داعشدا. ما هو ما رزيني دي وما رباني دي وما برجتي وما تعبدي ما وانش دا سيوان دا ياخذوا ما تشتك دي ناس بس ما مساعدك ونش مالتك الدولة تابلاك ما الدولة دا ياخذوها لكم في تايبت بقى وركان كدكويت ناحي عربتي باشوري روشالات سليمانية و دو صو حفتاوي خزاني ازيدي كجماريتيك راي انداماني او خزانانا دكات 1300 كس لجير خيوتي اواري دا جيان دا گزرينن لێرە چەندین چیرۆکی لێکدابڕان دەبیستێن کە وەکو برینێک بەسەر دڵیانەوە بەجێماوە. خوشکەکەم و براژنەکەم لە ڕاقان لەسەریە. باوکم و براکان هیچ هەواڵیان نییە. خێزانی برابچووکەکەم کڕیومان لە داعش ئەو ڕزگار بووە ئێستا لە دۆخە و ئەوانەی تر لەوەی ژەرە تا ئێستا بێسەرژیان نییە. هیچ هەواڵیان نییە. ئێستا چواردە کەس ماوە. بەڵێ. ئەوەش پێداتەوە برامە و باوکمە و پوشتمە و داگمە و خێزانی. دوای نزیکەی 5 مانگ لە داگیرکردنی شنگال و گوندەکانی دەوروبەری هێزەکانی پێشمەرگە بە هاوکاری چەکدارە خۆبەخشە ئێزیدیەکان و یەپەکە و هاوپەیمانان لە کۆتایی ساڵی ڕابردوودا چەند گوندێکی ئەو قەزایان ئازاد کردەوە. بەرپرسانی پێشمەرگە ئازادکردنی تەواوی قەزای شنگالیان پەیوەست کردووە بە ڕزگارکردنی مووسڵەوە کە هێشتا وادەکەی دیار نییە. هەر بۆیە ئاوارەکان لێرە ئومێدی ئەوەیان نییە بە زووی بگەڕێنەوە و بەدەم چاوەڕوانیەوە چیرۆکی کە سوکارە دیلکراوە بێسەر و شوێنەکانیان دەگێڕنەوە. هەڕاجی ئێزیدیەکان یافرەتی ئێزیدیە ئەمە لێرە نویسیە 100 دۆلار. وەختێ نەگرتین 26 بوون، 4 هاتن، ئەوە دەباقیل باوان مان، ئەو مان. ئەلتە لەحفەرنا. لە ڕۆژی 38 ساڵی 2014دا، داعش بەلاماری شنگالی داوداگیری کرد. بەشێک لە خەڵکەکە ئاواری چێی شنگال بوون و بەشێکیشان چوونە ڕۆژاوای کوردستان و لەوێشەوە دووبارە گەڕانەوە بۆ هەرێمی کوردستان. هەزاران کەسیش کەوتنە دەست چەکدارانی داعش کە بەشێکی زۆریان کچان و ژنان و چارەنووسیان تا ئێستا نادیارە. کەسوکاری قوربانیانی کارەساتەکەی شنگال، هاوشێوەی کەسوکاری قوربانیانی ئەنفال لە ئێستادا چاوەڕێی گەڕانەوە یاخود لانی کەم هەواڵی ئەو دۆست و ئازیز و کەسوکارانەیانن کە لەلایەن چەکدارانی تیرۆریستی داعشەوە لە کارەساتەکەی شنگالدا بەدیدگیران. ژیار عومەر محەممەد، دەنگی ئەمریکا، کەمپی ئاوارەکانی عەربەت، پارێزگای سلێمانی.